سڵای خواتان لێبێ قوتابیانی خۆشەویست هاتمەوە لاتان بۆ تەواوکردنی چیرۆکەکەی ترێژەر ئایلەند چیرۆکی دوورگەی گەنجینە گەیشتین بە ئەپیسۆد 3 لە ئەپیسۆد 3 دەڵێ The Sea Cook چێشلێنەرەکە بزانین لێرە باسی دەکات لە بەشی یەکەم دەڵێ I go to Bristol جیم طبعاً چونکە هەروەکو پێشترێش باسمان کردە چیرۆکخوانەکە و کەسێک کە ستۆری تێلەرەکەیە چیرۆکەکە دەجێرتەوە چێیە جیم کەواتە ئەوی دەڵێ I go to Bristol ئەمە جیمە لەبەر چی دەچیتن هۆکار چییە بزانین ئاخر شتیش کە ئەمە باسمان کرد پێشەوەی ئەمە لێرە ڕوون بکەینەوە گوتمان پاش ئەوەی سکوایر دکتۆر لیڤسی جیم لە هۆڵ لەم شوێنی کە جیم سەردانی سکوایر و هەروەها دکتۆر لیڤسی کرد لەگەڵ مستەر دانس باسییان لە چ کرد باسییان لەو دەستنووس و لەو معلومات و زانیاریانە کرد کە لە بیلی بۆنز لۆیان ماوەتەوە ئەو پاکەتێک کە بە قوماش دەورە درراوە جیمدایە بە دکتۆر لیڤسی مناقەشان لێ کرد و زانیاریان وەرگرت کە دەبێ بچن کە شتێک حازر بکەن لەلایەن چێ گوتی حازری دەکەم و دەچم سکوایر تریلۆنی دەچێ بۆ بریستڵ و پاشان گەشت بکەن بۆ دوورگەی گەنجینە لێرە دەڵێ It took longer than 3 weeks until we were ready to go to sea. زیاتر لە 3 هەفتەی خایان 3 هەفتە زیاتری خایان بۆ ئەوەی ئامادە بین یان بۆ ئەوەی ئێمە ئامادە بووین بچین بۆ ناو ئاو بۆ ئەوی بچین بۆ ناو دەریە یعنی 3 هەفتە زیاتری خایان تاوەکو جەماعات حازر بوون بچنە ناو ئاو. A ship was being prepared by the squire. طبعا squire کەشتێکە لەلایەن ئەوە حازر دەکرێت و ئامادەکراوە. And Dr. Livesey had been called away to London. ئێستا حالێن دکتۆر لیڤسی لە چێندەرە لە لەندەنە. باشە؟ و هەروەها جیمیش دەیەوێ بچێتن بۆ چێندەر بۆ بریستڵ کە ئێستا باسی دەکەن. During that time I lived at the Hall with old Tom Redruth. لەگەڵ تۆم ریدرەثی پیر یان تۆم ریدرەث هەر old Tom Redruth لەگەڵ ئەو کەواتە جیم پێکەوە لە هۆڵ لەم شوێنە کە گوتمان شوێنی مانەوە بووە شوێنی کۆبوونەوە بووە مابوونەوە چیان دەکرد spent hours looking at the map سەعات و کاتەکانی خۆیان بەسەر دەبن بە سەیرکردن لەسەر ئەم نەخشەیە تێڕادەمان ئەم نەخشەیە چییە لەبەرچی دانرایە هۆکار چییە لە وردەکاریەکەیان دەکۆڵیەوە imagining every small detail خەیاڵیان بۆ هەرچی وردەکاری بچووک هەیە دەکرد and dreaming about what would happen when we finally got to the island و هەروەها خەیاڵمان دەکرد کە دەبێت چی ڕوویدا یان چی ڕووی دەدا ئەگەر ئەمە لە کۆتایی بگەیشتمان بە دوورگەی گەنجینەکە ئای دەبێت چ ڕوو بداتن یان چی ڕووی دەدا. And so weeks passed until one fine day a letter arrived. هەفتەکان تێپەڕین لە کۆتاییدا لە ڕۆژێکی خۆش نامەیەک گەیشت بزانین ئەو نامەیە لەلایەن چێ و بۆ چێژ دێتن دەڵێ Dear Hawkins طبعا نامەکە Old Anchor in Bristol لە بریستڵەوە دێتن Old Anchor ئەمەش گوتمان بریستڵ شوێنێکی ئاویە بەندەرە ئەمە لە شوێنەکە March
first لە یەکی مانجی سێ کەواتە گەشتکردنی ئەو جەماعاتە دیارە لە مانجی سێەوە دەست پێ دەکاتن باشە چونکە بزانین ئێستا بە بەڵگۆ لۆمان ڕوون دەبێتەوە نامەکە چێش دەینێریتن تەمان جۆن تریلۆنی ئاغاکە دەینێری لە بۆ چێ لە بۆ جیم دەینێریتن لە کەنجین لە یەکی مانجی سێ لە چێندەر لە بریستڵەوە نامەکە دەگات ئۆکێ زۆر باشە دەڵێ the sheep has been bought and ready to go to sea کەشتیەکە کڕدرایە و ئامادەشە بۆی بچێتە ناو ئاو گەشت بکاتن کەشتی what a sheep چ کەشتیە she's easy to sail زۆر ئاسانە لە بۆ لێخوڕین و ڕۆیشتن بە ناو ئاو یعنی زۆر باشە مەبەستیەوەی weighs 200 tons 200 تەن کێشەکەی دەبێت چەند 200 تەن tons دەخینرێتەوە and her name ناویشی چییە هیسپانیۆلا ناوی کەشتەکە لەبیر نەچێ هیسپانیۆلایە گوتمان کێشەکەی 200 تەن دەبێت و زۆریش ئامادە و حازرە بۆ ڕۆیشتن my old friend blandly چێوە دەڵێ my old friend سکواروە دەڵێ هاوڕێی کۆنی خۆم blandly helped me to get here یارمەتیدان بۆی حازری بکەم کەواتە blandly کەسێکە هاوڕێی سکوار یارمەتی سکوار دەدا بۆ ئەوەی کەشتیەکە ئامادە بکە he worked so hard for me زۆر ئیشی باشی کردیە لۆ بۆ من زۆر ئیشی باشی کرد بۆ من تاوەکو حازرمان کرد and so I must say did everyone else in Bristol as soon as and so I must did everyone else in Bristol هەروەها دەشتوانم بڵێم کە خەڵکی لە بریستڵیش بە هەمان شێوە هاوڕێیان یان بەجددی کاریان بۆ دەکردم ئەوەی کە خەڵکەی لە بریستڵ بوو یارمەتیاندام جگە لە بلاندلی as soon as they heard where we were going to find the treasure پاش ئەوەی گوێیان لێبوو کە ئێمە دەمانەوێت بچین گەنجینە بدۆزینەوە لەبەرەوە ئەوانیش ئامادە بن بۆ ئەوەی یارمەتیمان بدەن لە بۆ حازرکردنی کەشتیەکە I mean finding the crew was a problem at first and I could only find a few men سەرەتا دۆزینەوەی تاقمێک لە دەریاوان زۆر قورس بوو تەنها توانیم I could only a few men تەنها چەند پیاوێکم دۆزیەوە چکاوان پێویستیان بە دەریاوانی چاکەیە بەو دووسێ کەسە ناتوانن گەشت بکەن بە جیم و بە سکوایر و بە دیکتۆلێڤسی بۆ دووسێ کەسە یان پیاوەکانی سکوایر بە هەمان شێوە پێویستیان بە تاقمێکی چاک هەیە شارەزا لە دەریاو ئاو by luck I met an older sailor دەریاوانێکی کۆن شارەزان دیتەوە he has an inn خاوەنی میوانخانەیەک بوو so he knows all the sailors in Bristol هەموو دەریاوانەکانی تری دەناسی لە بریستڵ he was ill for a while نەخۆش بوو بۆ ماوەیەک but now he wants to work as ship's cook بەڵام ئێستا دەیەوێت دووبارە ئیش بکاتەوە وەکو چێشتلێنەری کەشتی to get back to sea again بۆ بگەڕێتەوە ناو دەریا کەسەکە چێە ئێستا دەزانیت کە ئەو کەسە مەبەستی چێە باش ئێستاەوە نامەیە کە گوتمان هەر لە ناوڕۆکی نامەکەی نەما Long John Silver he's called ناوی ئەو کەسە چێە ناوی Long John Silverە Long John Silver ئەو کەسێک کە خاوەنی میوانخانەیەکە کەسێکی بۆ ماوەیەک نەخۆش بوو بەڵام ئێستا باش بوو حازرە بۆ ئەوی بچێتەوە ناو دەریا وەکو چێشتلێنەر and he has lost a leg لاقێکی نییە لاقێکی لەدەست داوە poor man کەسێکی فەقیر و هەژار و بێدەنگ و بێکێشەیە ئەوە چێوە دەڵێ سکوایر تریلۆنی وە دەرێ یان بەڵێ یان جۆن تریلۆنی I told him immediately that he would be our ship's cook. Well, I thought I had just found a cook, but in addition, I had found a whole crew. سەرەتا وام زانی تەنها هەر ئەوم دۆزیوتەوە بەڵام توانیم هەموو تاقمەکە بە تاوی ببینمەوە و پێشم گۆ دەڵێ بەو پیاوەم گوت کە مەبەستی لۆنگ جۆن سلڤەرە کە تۆ دەبێت لەگەڵمان بێ و ببی بە چێشتلێنەر
باش یان بخۆی حاضر بوو بێت بە چێشنەنە. He had soon found as a group of toughest old sailors. هەر بە زووی ئەو توانی کۆمەڵێک لە دەریاوانی باش و چاکمان بۆ بدۆزێتەوە، گروپێک لە دەریاوانی چاک. He then got rid of the weakest 2 of the 6 or 7 men I had already employed. دەڵێ ئەمن 6-7 پیاوێکم پێشتر هینا بوو لەگەڵ خۆم کە پێم وا بوو ئەمانە کەسی باشن، بەڵام کە لۆنگ جۆن سلڤەرم دیتەوە هەرزوو ئەو گوتی کاکە ئەو دووە بە کەڵک نایە بە کەڵکی ئیژنان لایدا، کەواتە کە بێهێز بوون weakest دوانی لەو 6-7 پیاوە لادا. زۆر باشە. I am very well زۆر باشم but I won't be happy until we are at sea. من باشم بەڵام دڵخۆش نام هەتا وەکو لە ناو دەریان خۆمان لە ناو دەریان نەبینینەوە. So both you and Redruth تو Redruth ئاگاداربوون هەردووکتان must come to Bristol tomorrow. دەبێ بەیانی بگەن بە بریستڵ، بێن بۆ بریستڵ تەواو وەن کەشتەکە ببین و مەنتقەکە ببینن. جۆن تریلۆنی ئەمە دەینێریتی. لە کۆتایی دەڵێت چ PS زانیاری زیادێ کاتێک کە شتێک لەوی دەچێتن دەبتێ بە شتێک بە کەسێک بڵێ لە نامێ دا PSێک دەنووسی با ئەو شتەشم لەبیر نەچێن با ئەو شتەش پێ بڵێم. I forgot to tell you that blandly کە blandly لەبیرم چوو کە پێتان بڵێم blandly گوتماو کەسە بوو کە یارمەتی دابوو بۆی کە شتەکە حازر بکە. Who will send a ship to look for us if we don't come back by the end of August. دەڵێ blandly وعدی پێداینە ئەگەر ئێمە لە کۆتایی مانجی 8 ئۆگست نەگەڕاینەوە لە دوورگەکە ئەوە کەشتێکمان بە دوا دەنێریتن. لە ئەوەی تەلەفۆن شت نییە کاکە کوونە باشن لە چێن دەرن کەنجین دێنەوە کەشتێکمان لۆ دەنێریتن بۆ ئەوی بە دواماندا بگەڕێتن و مانهینتەوە بزر بووینە کووەکوونەوە. Has found us as a captain و بە کاپتنیشمان دەزانێتن ئەم کەسە ئەم بلاندلیە. He is a little too serious کەسێکی کەمێک جدیە but in every other way he is an excellent man. بەڵام بە هەر حاڵە بە هەر چۆنێک بێم کەسێکی زۆر باشە ئەم بلاندلیە. A real treasure بەڕاستی خۆی گەنجینەیە ئەم بلاندلیە. بە هەر حاڵ ئەمە نامەکە بوو زانین پاش نامەکە بڕیاری جیم چ دەبێتن دەڵێ Trelawney has been talking to people I said to Redruth. دەڵێ بە Redruthم گوت کاکەەوە تریلۆنی لەگەڵ خەڵکەکە قسەی کردیا لە خەڵکی بچێندە بریستڵ. Dr. Livesey will not like that but I was very excited to hear the news that the ship was ready. دکتۆر لێڤسی هەرچەند حەزی لەو بەزمە نەبوو کە ئەو هەموو کەشتی حازر کرایە و لە بەرەوەی کێشەکە بوو وەکو گوتمان تریلۆنی نهێنی نەدەپاراست ئەویش لەوە دەترسا بەڵام دەڵێ من زۆر خۆشحاڵ بووم بەم هەواڵە that the ship was ready بە تایبەتی کە کەشتێکە حازر کرایە. The next day I said goodbye to my dear mother and the little bay where I had lived since I was born. خوا حافیزیم لەم کەندا و لە دایکم کرد ئەم شوێنەی کە لەوەتی لە دایک بووبووم ئەمن هەر لەوێ ژیابووم. And then Redruth and I left for Bristol in the evening. لە ئێوارەکە شوێنەکەمان بەجێشت و گەشتمان کرد بۆ بریستڵ. It was early the next morning. بەیانی کاتە ئێوارە سەفەریان کردە لە بۆ بەیانی زوو گەیشتن. We arrived in the city and walked down to the docks meet Trelawney. چوین بۆ گەیشتین بە بریستڵ لەم شارە and walked down to the docks بە شۆستەی بەندەرەکەدا دەڕۆیشتین تاوەکو چێمان بینی تریلۆنیمان بینی. There were ships of all shapes, sizes and nationalities. کەشتی لێبوو لە شێوەی جیاواز لە قەبارەی جیاواز لە وڵات و شوێنی جیاواز. All along the keys دەخیندێتەوە keys along the keys. گوتمان ئەم شوێنە بە درێژایی شۆستەکە بە درێژایی ئەم بەندەرە کەشتی جۆرا و زۆر لە قەبارە و شێوە و ناشناڵیتی جیاوازی لێبوو. Sailors were singing هەموو گۆرانیان دەگوت شوێنێکی گوتمان ئەوەیە ئاوی بوو گۆرانیان دەگوت دەریاوانەکان at their work لە کاتی ئیشکردنیان some below هەندێک لە خوارەوە and others high up in the rigging هەندێکیش
هەبوو گوریسی ئەهواڵە بڵند دەکرد یان چارۆگەکانی بڵند دەکرد خەریکی حازرکردنی کەشتی و بەلەم و ئیشوکاری خۆیان بوونە ئەوە لە بریستڵ دەڵێ then suddenly in front of a large inn I saw Squire Trelawney dressed like a smart sea officer لە ناکاو لە پێش میوانخانەیەک چێن بینی سکوایر تریلۆنیم بینی جلوبەرجی وەکو جلوبەرگێکی ئەفسەرێکی دەریاوانی زۆر باش و جوان و چاک زیرەک لەبەر کردبوو Here you are گوتی فەرموو and the doctor came last night from London پاشان باز لەوەش دەکە کە دکتۆری شەوی ڕابردوو لە لەندەن گەڕاوە ئەویش ئێستا حازرە Bravo the ship's crew is complete ئێستا تاقمەکانی گەشتەکە یان the ships یان کەشتیەکە حازرە we sail tomorrow بەیانی بەڕێ دەکەوی باش at the spyglass inn طبعا ئەو سپای گلاسە لە شوێنێکی تریش باسمان کرد گوتمان بریتی بوو لە گردێک لە ناوەڕاستی دوورگەکە لە نەخشەکە باسمان کرد گوتمان ئاماژەی پێکرا بوو لێرە ناوی میوانخانەیەکیشە ئەو میوانخانە ساحێبەکەی چێیە Long John Silver Long John Silver okay دەڵێ after breakfast پاژنانی بەیانی با ئەمە Okay. After breakfast, the squire asked me to take a note to Long John Silver. پاژنانی بەیانی سکوار داوای لێکردن کە نامەیەک ببەم بۆ چێ Long John Silver. He told me to go to the spyglass an inn at the other end of the docks. دەڵێ بیبەم بۆ میوانخانەیەک ئەو میوانخانەیە ناوی چ بوو ناوی سپای گلاس بوو دەکەوتە چێندەر لە کۆتایی بەندەرەکە بوو داکس بەندەر I went gladly because I was pleased to be able to see the busy port and all the ships again دەڵێ زۆر خۆشحاڵ بووم ناڕەحەت نەبووم بۆ ئەوی نامەکە ببەم لەبەرەوەی دووبارە دەمتوانی ئەم شوێنە ببینم هەروەها ئەم بەندەرە سەرقاڵ و دەریاوانەکان ببینم کە گۆریانیان دەوگوت و کەشتیەکان دووبارە ببینمەوە The inn was full of loud sailors میوانخانەکە کە چووم پڕ بوو لە دەریاوانی loud دەنجی بەرز And I was almost too frightened to go inside تقریبا دەترسام بەتەواوی دەترسام کە بچمە ناو میوانخانەکە As I was waiting at the door, I saw a man as he came out of a side room. دەڵێ لە پێش دەرگاکە چاوەڕێم کرد و پیاوێک هات لە لایەکی ژوورەکە هاتە دەرەوە and I thought he must be Long John Silver. و دڵنیا بووم کە ئەمە دەبێت Long John Silver بێتم. His left leg was cut off near the top. لاقی چەپی لە سەرویەوە لەسەر سەرەوە نەمابوو لاقێکی نەمابوو and under his left طبعا he left لای چەپی لە هەر لە دەڵێت and under his left shoulder هەر لە بن لاقی لە بن شانی یعنی لێرە shoulder چی هەڵگرتبوو he carried a crutch دارێک دارشەقەیەک هەڵی گرتبوو on which he moved about easily کە دەیتوانی بە واستەی ئەم دارە ئەم دەرشەقەیە بە تەواوی خۆی بجوولێنیتن باشە ئیش و کارەکانی خۆی پێ تەرتیب بکاتن لەبەرەوەی لاقێکی نەبوو ئەم کەسێکی چۆن بوو Long John Silver he was tall باڵابەرز strong بەهێز with an intelligent face ڕوخسارێکی زیرەکانە و بەبێ کێشە ڕوخسارێکی زیرەکانە and he was serving the people at the tables with a smile خزمەتی خەڵکەکەی دەکرد خزمەتی میوانخانەکەی دەکرد کاریەکە و لەسەر مێز و کورسی خۆی دانیشتە بە پێکەنینەوە بە زەردەخەنەوە ئیشیانی لۆ دەکرد و بەڕێیانی دەکرد زۆر باشە زانین From the very first time I had read about Long John Silver in Trelawney's letter دەڵێ هەر لە سەرەتاوە کاتێک کە لە نامەکەی تریلۆنی دەربارەی Long John Silverم خوێندەوە I had been frightened that he might be the one-legged sailor that the captain had told me about. دەڵێ فکرێکم کردەوە دەبی ئەمە ئەو کابرایە بێتن کە کاپتن ئۆڵدمانەکە پێشتر لۆی باس کردیمە تۆزێک ترسام چونکە کەسێکی ترسناک بوو
کابرای ئۆڵدمانەکە ئاگاداری کردبوو کە کەسێکی ئەوهالێ و خراپە و ئاگاداری بە. But one look at this man was enough. بەڵام یەک سەیرکردنی ئەم کابرایە بەس بوو بۆ من. یان کافی بوو. I had seen the captain, black dog and the blind man pew. من پێشتر کاپتن ئۆڵدمانەکەم بینی بوو. Old man, Billy Bones. Black dogیشم بینی بوو. هەروە بلایندمانەکە کە مەبەستی پیو ئەویشم بینی بوو. هەموو شارەزایی هەمووان بووبوون. باشە؟ And I thought I knew what a pirate was like. دەشم زانی کە ئەمانە زۆرە چەتەیەکن. Very different from this clean and pleasant innkeeper. بەڵام ئەمەیان جیاواز و هەم لە خاوێنی و هەروەها میوانخانەکەی زۆر بە چاچی دەپاراست و خاوێنی دەکردەوە. I walked closer to him, held out the note and said. لێی نزیک بوومەوە و نامەکەم دەرهێنا وتم Mr. Silver sir تۆ بەڕێ سلڤەری گەورە. Yes my boy بەڵێ کوڕم یان کوڕەکەم. And who are you تۆ چێ ئەدی. He answered I gave him the note. Yes. And who are you? He answered. I gave him a note. تێبینیەکە یان نامەکەم پێدا. باشە. Oh, he said quite loudly and seeming surprised. کە نامەکەی بینی وەکو کەسێکی کە دڵخۆش بێتن. ئەها ئەو دیارە پێیگوترا پێشتر کە نامێک لۆ دێتن. You're the new cabin boy. تۆ شاگردە نوێیەکەی یان خزمەتکارە نوێیەکەی. ئەو پێشتر سکوار لۆی باس کردیە. I'm very pleased to meet you. زۆر خۆشحاڵم ببینینت. کەواتە لێرە نامەکە دەداتن بە چێ لۆنگ جۆن سیلڤەر چێ پێی دەداتن جیم پێی دەدا سیرکەوە لە وێنەکە ژوا دیارە. ئەمە ئەو دارەیە ئەم داشەقەیە کە لە لای لە بن شانی یان دەستی چەپیتی لاقێکی پێوە نییە. ئەمە لە میوانخانەی سپای گلاس ئین. ئۆکێ. پاشان دەڵێت just then I noticed one of the men sitting on the other side of the room. دەڵێ هەستم بە پیاوێک کرد دەمناسی لە لایەکی ژوورەکە. As he suddenly stood up لەناکە هەڵساوە and walked to the door. لە لای دەرگای میوانخانەکە ڕۆیشت. I recognized him at once. یەکسەر ناسیمەوە. Hey, I shouted, stop him. Hey, بیگرن. Stop him. هاوارم کرد بیگرن بیوەستێنن. It's Black Dog. He's one of the pirates. ئەمە Black Dog سەگە ڕەشەکەی یەکێکە لە چەتەکان. I don't care who he is, cried Silver, but he hasn't paid for his drink. هیچ مهم نییە ئەوە چێیە. لەلای من مهم نییە بەڵام گرنگ ئەوەی ئەو پارەی نەدایە کاک. پارەکە لەوە من مهمە. پارەی چی نەدایە his drinkس خواردنەوەی خواردوێتەوە. Harry run and catch him. هاری بەدوایکەوە کەسێک لەوێ بوو. هاری دەڵێ ئەما near the door jumped up. کەسێک لەوێ لە لای دەرگاکە نزیک بوو هەستاوە and ran out of the inn after him. بەدوای Black Dog ڕای کرد. Who did you say he was? A pirate in my inn? چێ پێی گوتی کە you say he was کە ئەو پایرەتە کە ئەو Black Dogە چەتە لە میوانخانەی من ئەوە چێوە دەڵێ لۆنگ جۆن سیلڤەر ئەو قسانە دەکە پێی سەرسامە عەلەساس ئەو نازانیتن کەوە چەتە لە میوانخانەکەی ئەو ساحێبیتی. I can't believe it, said Silver. بڕوا ناکەم لە میوانخانەکەی من ئەو شتانە هەبێتن. Who was now very excited. Morgan, he called to a man sitting in. کەمێک دڵخۆش بوو گوتی Morgan کەسێکی ترە. He called to a man sitting in the bar. هەر لە ژوورەکە لە لایەکی ژوورەکە دانیشت بوو گوتی چێ. You were drinking with him. تۆ لە لای ئەو بووی دەتخواردەوە. شتیان دەخواردەوە جا شەراب بووە چ بۆ چکە میوانخانەکان لەوێن دەرباسی زۆربەی کات باسی ڕەم دەکاتن. You've never seen him before, have you? پێشتر ئەوە نەبینیەوە وانە. You didn't know his name, did you? ناویشی نازانی وایە کەواتە لە مۆرگان دەپرسی لۆنگ جۆن سیلڤەر. جا بزانین تەواوکەرەکەی باسی چی دەکاتن. I had become worried when I found Black Dog at the spyglass and watched the cook carefully. دەڵێ نیگەران بووم بەڕاستی کە دووبارە Black Dogم بینیەوە چونکە جاری یەکەم Black Dogی لە چێن دەربینی لە ئەدمێرەڵ بێنبۆی بینی لە کاتێکە لەگەڵ ئۆڵدمانەکە بە شەڕ هات.
دووبارە دەڵێ ئەوم لێوە بینی بە وریاییەوە سەیری منتیقە و سەیری I watched the cook carefully چێژلێنەرەکە و ئەو شوێنەم دەکرد وریاتر بووم but he was too ready and too clever for me بەڵام تێژلێنەرەکە وریاتر و زۆر زیرەکانە بوو بۆ من یا تەعاملی لەگەڵ من زیرەکانە بوو he laughed and joked with me هەمیشە پێدەکەنی و نوکتەی لە بۆ من دەجێڕاوە بە زەردەخەنەوە بە پێکەنینەوە تەعاملی لەگەڵ من دەکرد and said that I was a clever boy by the time پێشی دەگوتم کە ئەمن کەسێکی زیرەکم کوڕێکی زیرەکم by the time Harry had come back empty-handed گەڕاوە بە دەستی بەتاڵ هاری ئەو کەسە بوو کە بە دوای بلاک دۆگ ڕای کرد and had been shouted at loudly by Silver هاواری لەسەر کرد I felt sure that Silver was an honest man دڵنیا بووم کە سیلڤەر کەسێکی ڕاستگۆیە زۆر باشە بزانین دەڵێ a little while later he took me back to see Trelawney and we walked by the keys together دەڵێ پێکەوە ئەمنی برد بۆ لای سکوای تریلۆنی بە تەنیشت کەناراوەکەدا ڕۆیشتین کیز ئاگادار بەدەخین دێتەوە He was very interesting and told me all about the different ships that we passed, their rig, their weight, and nationalities, and where they would sail. دەڵێ هەموو معلوماتەکانی پێگوتم کاتێک کە بەو بەندەرەدا دەڕۆیشتین بەو شوێنەدا دەڕۆیشتین لە چ لە گوریس و چارۆگە و ئەو شتانە هەروەها کێشیان هەروەها nationalities کە هیچیان دەرن هەروەها where they would sail و بۆ کوێش گەشت دەکەن Long John excitedly told the squire and the doctor the whole story هەم چیرۆکەکەی لۆ جێڕانەوە باسی بڵاگ دۆگ و ئەمانە لە میوەخانەکەی کە ڕوویدا The two gentlemen said it was a shame that Black Dog had escaped گوتیان چێ وەڵاهی بەڕاستی شەرمە کە Black Dog ڕای کردووە But we all agreed that nothing could be done بەڵام ڕازی من کە هیچ شتێک ناشێ ڕووبدات هیچ شتێ ناکرێ as long John left the two gentlemen thanked him for his trouble هەردووچیان دکتۆر و کوێخاکە سوپاسی ماندووبوونی ئەویان کرد کە مەبەستی Long John Silverە Everyone on board by 4 this afternoon هەمووان لە کاتژمێر چواری ئەم دوایینی وەڕۆیە حازر بن لە سەر کە ڕووی کەشتیەکە board shouted the squire after him squire ئەم قسەیە دەکا What a wonderful man پیاوێک said the squire and then turned to me ئاوڕی لە منداوە Now come with us Hawkins ئێستا لەگەڵ وەرە we'll see شیبا کەشتێکە ببینی کەواتە ئێستا ئەوان کەشتەکەیان حازرە تاقمەکە حازرن دەیانەوێ بچن گەشتەکەی خۆیان دەست پێ بکەن لێرە باسی کەسێک دەکات ناوی کاپتن سمۆڵێتە بزانین ئەو کاپتن سمۆڵێتە چێیە و مواسەفاتی چییە و لەبەرچ لێرە باسی دەکات کاپتن سمۆڵێت دەڵێ as we climbed aboard the Hispaniola, we were met by the new ship's mate, Mr. Arrow, a brown old sailor with earrings in his ears. کاتێک کە چوونە سەر ڕووی کەشتی هیسپانیۆلا پیاوان یان تاقمی نوێ کەسانی نوێ هاوڕێی نوێمان لە کەشتێکە ناسی یەکێک لەوانە مستەر ئارۆ بوو کە کەسێکی a brown old sailor دەریاوانێکی کۆنی ڕەنگ قاوەیی بوو گوارەی لەگوێ بوو in his ears. He and the squire were very friendly. ئەم مستەر ئاڕۆیە لەگەڵ سکوایر کە مەبەستی ئاغاکەیە زۆر هاوڕێ بوون. But I soon noticed that the things were not the same between the squire and the captain Smollett. بەڵام پەیوەندی نێوان ئاغاکە لەگەڵ ئەو کاپتن سمۆڵەتی کە باسی دەکەین بەو شێوەیە نەبوو بە بەراورد لەگەڵ پەیوەندی نێوان سکوایر و هەروەها مستەر ئاڕۆ کەواتە سکوایر لەگەڵ مستەر ئاڕۆ پەیوەندیان باش بەڵام سکوایر لەگەڵ کاپتن سمۆڵێت پەیوەندیان بەو شێوەیە نەبوو. Captain Smollett seemed angry with everything
on board and wasted no time in coming to the cabin to tell the square. Did ئەو کاپتن سمۆڵێتە تووڕە دەبوو لە هەر شتێک on board that and wasted no time. هیچ کاتیشی بە فیڕۆ نەدەدا بۆ ئەوی بێتن بۆ کابینەکە. کابین شوێنێکی ناو کەشتێکە بوو بۆ کۆبوونەوە بۆ ئەوی هەموو شتێک بە چێ بڵێ بە سکوار بڵێ کاتی خۆی بە فیڕۆ نەداتن. بەڵام بە هەندێک شت تووڕە دەبوو لە زۆر شت تووڕە دەبوو. بزانین ئەو شتانە چییە؟ Sir, I don't like this voyage. من حەز بەو گەشتە ناکەم. I don't like the man. حەز بەو پیاوانەش ناکەم. بۆ چێوە دەڵێ؟ کاپتن سمۆڵێت. ئەمە سمۆڵێت ئەو قسانە دەکات. And I don't like my officer. ئەفسەرەکە چێ؟ مستەر ئارۆ. مستەر ئارۆ ئەو ئەفسەرەکەی. That's short and sweet. ئەمە بە کورتی و پختی با پێتان بڵێم کاتێک کاکە ئەمن کەیفم بەو شانە نایەت. Said the captain, oh captain Ole, perhaps sir, you don't like the ship, asked the squire. حەزت بە چارە یان حەزت بەم کەشتیە نییە؟ کەیفت بە کەشتێکە نایە باش نییە خراپ نییە لەبەر چ؟ Who was clearly angry. Squire بە تووڕەیتان بەعوان ئەو قسە دەکات. کەیفت بەم کەشتیە نایەتن؟ ئەوە بە کاپتن سمۆڵێت وەڵێ. That I can't say since I haven't seen her time. ناتوانم ئەو قسەیە بکەم لەبەرەوەی هێشتا من تاقیم نەکردیتەوە نازام کووە کوونیە سوار نەبوومە سواری کەشێکە نەبوومە. Replied the captain. She seems a good ship. کەشتێکی باش دیارە but I can't say anymore. هیچ شتێکی تر ناڵێم با زانین چۆنە کەشتێکە بەڵام ناتوانم بڵێم کە کەشتێکە خراپە. ئەو بڕیارە زوو نادەم. At this moment, Dr. Livesey spoke. Wait a minute, he said. That isn't at all helpful. I'd like to hear an explanation of what the captain has said. You don't, you say, like this voyage. Now what? Dr. Livesey بجواب ده دڵێ کاکە پێمان بڵێ هۆکار چییە تو کەیفت یان حەزت بەم گەشتە نییە. طبعا voyage یعنی گەشتی ئاوی گەشتی دەریایی. پێمان بڵێ ئەمە جێمان لە قسەکانی کاپتن سمۆڵێت و کە حەزی بەوە نییە و بەوە نییە بەڵام هۆکار چیە لە بەچێ کەیفت بەم گەشتە نایە هۆکار چییە؟ I took this job under what we call sealed orders. دەڵێ کاتێک کە ئەمن ئەو ئیشەم وەرگرت لەژێر ناونیشانێک بوو کە دەبا نهێنی بێتن ئەم گەشتە. That is, I agreed to sail the ship without first knowing where we were sent. The captain said. دەڵێ منیش ڕازی بووم کە نابێت کەسێک بزانێتن کە مەبەستی ئەم گەشتە چییە و بۆ کوێ دەڕۆن. Where we were sailing. ئەو کاپتن وە دەڵێ. But now بەڵام ئێستا دەبینم I find that all the crew know more than I do. زیاتر لە من معلوماتیان هەیە لەسەر ئەم گەشتە. ئێخە کو دەبی؟ ئەوە عەلە ئەساس دەبێت نهێنی بێتن کەسێک نەزانێتن بەڵام دەبینم ئێستا هەمویان زانیاریان لە من زیاترە لەسەر ئەم گەشتە. بۆ کوێ دەچین هۆکاری گەشتەکە چییە کەی بەڕێ دەکەوین. Next دووەم continued the captain بەردەوام دەبێت لە قسەکانی. I hear from my own crew that we are going to find the treasure. Find treasure. جێم لە تاقمەکەم دەبێتن ئەم گروپە کە ئێمە دەچین گەنجینە دەدۆزینەوە. Treasure is dangerous. کاکە گەنجینە ترسناکە. باشە؟ And I don't like treasure voyages especially when they are secret. بەڕاستی حەزیشم لە گەشتێکی گەنجینە نییە بەتایبەت ئەگەر ئەنهێنی بێتن. کەس نەزانێ با کەس نەزانێتن حەزم بەم نەوعە گەشتانە نییە. I understand what you are saying and I must say it's true enough, replied Dr. Livesey. Dr. Livesey پێی دەڵێ ئێستا تێگەیشتم کە ئەتو چ دەڵێ و قسەکانت تەواوە. You say you don't like the crew. Are they not good sailors? گوتت حەزم بە دەریاوانەکان نییە تاقمەکانی ئەوان کەسانی باش نینە هۆکار چییە حەزت بە چارێوان. ئەوە زانیمان کە گوتت حەزم بە گەشتەکە نییە هۆکارەکە دڕون کردەوە کە ئەوان معلوماتیان لە من زیاترە. لەبەرچ دەریاوانەکان حەزت بە چارەیان نییە. I don't like them, sir, replied Captain Smollett, and I wasn't able to choose them myself. لەبەرەوەی بخۆم هەڵیانم نەبژاردووە. لەبەر هەندێک من حەزم بە چارەی ئەوان نییە. بە کەیف خۆم معلوماتم لەسەریان نییە. And you don't like Mr. Arrow? وحەزت بە چارەی Mr. Arrowش نییە ئەفسەرەکە؟ Continued the doctor. دکتۆر پرسیاری لێ دەکا. I don't, sir. بەڵێ ئەویش. زانین. I believe he's a good sailor. نەمگوتووە خراپە. نەمگوتووە خراپە کاپتن سمۆڵێت دووە دەڵێ. دەڵێ he's a good sailor. ئەم کەسێکی باشە. But he's too friendly with the crew to be a good officer. بەڵام ئەگەر ببێ بە کەسێکی ئەفسەرێکی چاک نابێەوە هاوڕێ بە زۆر لەگەڵ تاقمەکە.
ئەو زۆر هاوڕێیە لەگەڵ تاقمەکە لەگەڵ دەریاوانەکە ئاخر لە بۆ ڕەوشت و ئەخلاقی کەسێکی ئەفسەر نابێتن ئەوها بێتن. بەرحاڵ بزانین. Well, Captain, said the Dr. Livesey. Tell us what you want. ئێستا دکتۆر Livesey پێی دەڵێتن بە کاپتن دەڵێت پێمان بڵێت چت دەوێت. باسی گەشتەکەت کرد، باسی دەریاوانەکانت کرد، باسی مستەر ئاڕۆت کرد. بزانین ئەتوو داواکاری چییە لۆ ئەوەی گەشتێکی بەبێ کێشە ئەمە بەسەر ببێت. There are two things. دوو شت هەیە. Said the captain. Captain دەڵێت دوو شت هەیە پێتان بڵێم. First, the gunpowder and weapons should be put under the cabin near the stern. پێویستە باروت و هەروە چەکەکان ببرێنە چێندەر خوارەوەی کابینەکە لە نزیک near the stern. stern تقریباً شوێنی ژووری نان خواردن و ئەمانەیە. باشە stern of the ship لە لای کەشتێکە. کەواتە ئەمە چەک و تەقەمەنیەکان شوێنەکانیان بگۆڕێ کە ئێستا لێیتی. and not where they are now. لۆ شوێنە نەمینێن کە ئێستا لێیتی. and second, دووەم داواکاری. The crew you have brought with you should sleep at the back near the cabin as well. هەروەها ئەو تاقمە ئەو دەریاوانی کە ئەنگۆ لەگەڵ خۆتان هێناوتانن دەبێ بچن لە should be sleep بخەون لە پشتەوە لە نزیک کابینەکە. کابین شوێنی دانیشتنەوەمانە بچن لەوێ بخەون کاکە. شوێنەکانی ئێستان باش نییە. هۆ کات there has been too much talk already. ئەوان قسەیان زۆرە. زۆر قسەیان کردووە. Far too much, agreed the doctor. بەرحاڵ دکتۆر ڕازی بوو بە داواکاریەکانی. داواکاری چێ؟ داواکاریەکانی کاپتن سمۆڵێت. کەواتە دوو داواکاری هەبوو چەک و تەقەمەنیەکان هەروەها شوێنی مانەوەی دەریاوانەکانیش خراپە. It said that you have a map of an island. هەروەها شتی دیکەشی مایە کە جێم لێ بۆ کە ئەتوو نەخشەی گەنجینەکەت لەکنە نەخشەی دوورگەکە لەکنە. کاپتن سمۆڵێت وە دەڵێ بە دکتۆر لیڤسی دەڵێ that there are crosses on it to show where the treasure. هەروەها هەموو ئەو خاڵانەشی تێدایە there are crosses. crosses چیە؟ ئەو نیشانە سوورەکان بوو خاتە سوورەکان بوو ئەویشی لەسەر نەخشێنرا where the treasure is کە لە چێندەرە گەنجینەکە. یعنی ئەتوو جێم لێ بووە کە ئەتوو نەخشەیەک لەکنە نیشانەکانی لەسرە پێشمان دەڵێت کە گەنجینەکە لە چێندەرە. That the island lies. کە پێمان دەڵێ گەنجینەکە و دوورگەکە لە چێندەرە. And then he gave the exact latitude and longitude. و پێشمان دەڵێ هەموو هێڵە درێژی و پانیەکانی لەسێت. تەمان کەس بە کاپتن سمۆڵێتی نەگوتیە. یعنی دکتۆر لیڤسی پێی نەگوتێ، سکوایر پێی نەگوتێ. بەڵام لە چێی زانی؟ تەمان لە تاقمەکەی زانی، لە دەریاوانەکانی زانیە. کەوات ئەوان کویان زانیە لەوانەیە ئیشی دکتۆر لیڤسی ئیشی سکوات تریلۆنی بێ و کاتی کە لە بریستڵ بووە شتەکانی ئاشکرا کرد بێتن. I never told anyone that, cried the squire. Squire شک لۆ خۆی دەکات دەڵێن بە کەسم نەگوتێ دەنا. The crew know it, said the captain. بەڵام ئەمن چ بکەم ئەو تاقمە هەمووی دەزانێتن. Livesey, that must have been you or Hawkins. Squire دەڵێت لەسەر ئەو حاڵش دەڵێ Livesey ئەوە یان ئیشی تووە Livesey یان ئیشی تووە دکتۆر لیڤسی یان ئیشی هۆکینزە. ئەو ئیشی من نییە ئەم پێم نەگۆتینە. با بزانین بەم لەوانی داینە. It doesn't matter who it was, replied the doctor. ئەمە کێشە نییە کاکە چێوەی گۆتیە و چێوەی نەگۆتیە. Continued the captain. Well, continued the captain, I don't know who has this map. Captain دەست بە قسەکردن دەکات. دەڵێ کاکە ئەمن نازانم ئێستا ئەو نەخشەیە لە لای چێیە لەکن چێ و چێ و چینەیە. But it must be kept secret even from me and Mr. Aro. بەڵام پێویستە ئەمە بپارێزرێ بەنهێنی تەنانەت لە من و لە مستەر ئاڕۆش. I see, said the doctor. دکتۆر گوتی تێدەگەم ڕاستە. You want us keep this matter secret. دەتەوێت ئەم کێشەیە بەنهێنی ئەم بابەتانە بەنهێنی بپارێزرێ and to make a garrison of the stern part of the ship with my friend's own people. پێویستە هەموو کەسەکان هاوڕەکانی خۆمان لێرە بە پارێزراوی بمینێنەوە ئەوە پاسەوانیان لێ بکەین with my friend's own people and provided with all the arms and powder on board. و پێویستیشە هەرچی تەقەمەنی و باروت و چەکەکانمان هەیە هەمویان بپارێزن. ئەتومە بەستەوێت لە بۆ چاکەی ئێمەتە ئەوم قسانە پێدەگەم. کەمێکمان مایە دەڵێ you fear a mutiny.
I didn't say that, Captain Smollett. و Captain Smollett دکتۆر لێڤسی دەڵێت دەڵێ ئەتو لە یاخیبوون دەترسەی وابزانم وانە Captain Smollett. I didn't say that, Captain Smollett. نام قسەی وام نەکردیا. I believe Mr. Arrow is an honest man. پێم وایە Mr. Arrow کەسێکی ڕاستگۆیە and some of the others too. هەروە ئەوانی تریش. But it's my job. ئەمە ئیشی منە to make sure that the sheep and every man on it is safe. بەڵام ئیشی منە کە هەم کەشتێکە هەم کەسەکانی سەر کەشتێکە بە سەلامەتی بپارێزرێتن و سەلامەتیان لە ئەستۆی منە. All I'm asking you to do is to take every care. ئەوەی ئەمن داوای لێ دەکەم بریتیە لە چاودێریکردن و وریابوونی هەموو لایە. Or let me leave the sheep and that's all. ئەگەر نالێم گەڕێن کاکە با کەشتێکە بەجی بێڵم و خلاص و بڕاوە. The doctor and the squire agreed to Captain Smollett's suggestion. بە هەموو قسەکانی Captain Smollett ڕازی بوون. چێ؟ دکتۆر و ئاغاکە. And then the captain left the cabin. طبعا ئەمە شوێنی کۆبوونەوەیان بوو لە ناو کەشتێکە کابین. Captain Smollett شوێنەکەی بەجێش تریلۆنی. The doctor then said, دکتۆر گوتی تریلۆنی, I'm surprised but you have managed to get two honest men on board. بەڕاستی ئەم سەرسام بووم بەڵام ئەدوو دوو کەسی زۆر باشت هێناوتە سەر ئەم سەرڕووی ئەم کەشتیە. یەکێکیان that man ئەم پیاوەیە کە مەبەستی کاپتن سمۆڵێتە ئەوەی تریشیان مەبەستی لۆنگ جۆن سیلڤەر. کەواتە لێرەش تقریبا شتەکان وە بەرەبەرە بۆ ئەو کاتە دەچن کە گەشتەکە دەست پێ بکەن و بزانین لە ناو کەشتیەکە چ ڕوودەداتن چێ کەسانی باشن کامەیان خراپن ئەمانە ئینشاڵە لە بۆ دەستی دادێ هەموو شتێک ڕوون دەبێتەوە. تا ئەو کاتی بە خودای گەورەتان دەسپێرم خواتان لەگەڵ.